ڕێباز لە کاژێر پێنجی بەیانی تاوەکو و پێنجی ئەوارە خەرێکی چای فرۆشتنە. ڕۆژی جیهانی کرێکار ئەگەرچی پشووە، بەڵام بۆ ڕێباز وەکو ڕۆژەکانی دیکەی ئاوێتەی ماندووی و سەرقاڵیەکەش نەبووە. ئەگەر ئیسفادی هەبە لۆمە چەند سارە ئەمیش وەکو مندارێک ساعت چەند دەقەنە داتمە دەرێ. بێهیوایی لە هەڵبژاردن و سیاسەت وای لێ کردووە، دەڵێت نەک متمانم بە دروشمی حیزبەکان نییە، ئەگەر کرێکارێکی وەک خۆشم ببێ بە نوێنەرم هەر بڕوام پێی نابێت. کوردستان سەرکەوی بەڵام سەرکەوتنەکەشی لۆ من و لۆ تونیە، هیچی لۆ فەقیری نییە. هەموو لۆ دەورەمەندەکان، لۆ مەسوولەکانە، لۆ عیزب عیزبانەیە، لۆ شەڕی ململانەیە، کە شتێک لۆ فەقیری نەبوو، لۆ کرێکاری نەبوو، یانی ژیانەکە مردن. حزبەکان لە بانگەشەکانی هەڵبژاردندا چاویان لە دەنگی کرێکارانە و خۆیان بە خەمخۆری ئەم چینەی کۆمەڵگەش دەزان. ئومێدەوارم ئەو کاندیددانەی ئێمەی کە دەچن بۆ بەغدا لە تەک خەباتکردن بۆ چەسپاندنی مافی تاکی کورد خەبات بکەن بۆ چەسپاندنی مافی کرێکاران. بە چەندی پرۆژی هەمەلایەنە کار لەسەرەوە دەکە کە مافەکانی کرێکاران بپارێزرێ و لەگەڵ ئەوەشدا هەلی کار بۆ کرێکاران بدوزێتەوە، کاری خزمەتگوزاری و کاری باشتر و ژیانیان باشتر بکرێت. لە هەرێمی کوردستان نزیکەی 1,200,000 کەس لە تەمەنی کارکردندان. بە پێی ئامارەکانی وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی زیاتر لە 187,000 کەس کە تەمەنیان لە لێوان 15 بۆ 64 ساڵدایە لە هەرێمی کوردستان بێکارن، واتە 113 هێزی کار هیچ کارێکیان نییە. عومەر دەستی لە خوێندن هەڵگرتووە و خەریکی کرێکارییە. لای ئەو بانگەشە و هەڵبژاردن و حیزب و سیاسەت بوون و نەبوونیان وەکو یەکگوایە و چاوی هیوای تەنیا لە هێزی شان و باڵی خۆی و ئەو داهاتە کەمەی ڕۆژانەیەتی. ئەوە ڕۆژی کرێکارانە و کا شتیوان نیە گۆڕێ. ئەگەر نوێنەرێکی کرێکاران یاخود کەسێکی کرێکار پێکانی کردایە بە دەنگت پێدا؟ ئەرێ وەڵا دەنگمە پێدەدا و چیشبیاوەمە بۆ دەکرد بەسک نییە. ئەویژەکە بچێتە بۆ بەغدا و یان لێرانە بێت هەروکو پەرنەمەتارانی ئێستاە پارەکەی بخواتن و دەمکوت بێ. کرێکاران ئەو چینە لە کۆمەڵگەن کە زیاتر لە هەموو چینێک ماندووی بە ژیانیانەوە دیارە. ئەگەر بانگەشەی حزبەکان چەند هێندەش گەرم تر و بەگوڕتر بێت، ئەوەی لای کرێکاران گرنگە خەمینانە و خەمینان. لە ڕۆژی جیهانی کرێکاردا زۆربەی وڵاتانی جیهان پشووی فەرمی ڕادەگەیێنن، بەڵام بێبەشترین چینی کۆمەڵگە لەم پشووە خودی کرێکارانن. ڕەنگ بێهێشتا مێژوڕەوتی خۆی نەگۆڕی بێت کە چینی ماندوو چینی حەساوە سوودمەند بکات. هادی سەلیمی ڕووداو، هەولێر.